تێیەکشکان هەرچینای دڵەکان بوو هەڵیان وەران ئەو هەموو گۆزە جوانانەیان تێیەکشکان ئەو هەموو کانی واوەیان گوێزایەم ئەو هەموو کانی واوەیان گوێزایەم ئەم بەهاشتەیان باوی خەتاکان بەخشی ئەم هەموو نوێژەیان لە دوعاکان بێبەری کرد ئەم هەموو نوێژەیان لە دوعاکان بێبەری کرد چ بابینی؟ سەیدکە؟ ئەوە بزت بابی ئەوە چییە؟ ئەوە ڕۆژە سەیدکە ئەبەش ئەبەش جوجیا و درەختە ئەبەش ئەبە کچە؟ هەسم کرد کە بەڕاستی مناڵی خۆم زارشکە لە ناولادێ دەبینمەوە ئەو ئەو نمایشیانم پێ لە چوار نمایشەکەی پێشترم زۆر پێسەرکەوتوتر و خۆشتر بووە ئەگەر بکراوە حەزم دەکرد تابلوکان هەر لێنەکەم و هەر بە دیوارەکانەوە بە دیوارە گڵەکانەوە وایەوە بەڕاستی لۆکەیشنێکی زۆر جوانی هەیە ئێرەوە لەباتی دارە بکەم گەڵای پێوەێ لەگەڵا جوانتر هاتی چاوەزار پێوە کردیان بۆروو پێوە کردیان زۆر زار ئەوە تۆ دێتە پێش چاوت دارێک ئەوەی پێوە بێ هەیە کەشتێکی زۆر خۆش دەوێت ئەو چاوەزاری پێوە دەکا ئەوە کە سەید دەکەی مانگە شەوەشی جوانە لەوانەیە ئەگەرم بۆ نەترسێنیان ئەوانە شەوت مانگە شەو بێ بێن ببینن ئەو دارە ئەوها دەبینن ئەو نمایشەژۆک و هەموو نمایشەکانی کەم بە بێ ئامادەبوونی هیچ کەناڵێکی ڕاگەیاندن و هیچ خەڵکێک کە لێرە تەنها بۆ نمونە کاوکار کە هاتووە هاوکارمە بۆ ئەوەی کە وێنەیەکی جوان و کوالەتێکی جوانی کارەکە بێ بەدەستەوە یار ئێوارەکەوا دامەنیشا ئەستێرەتیان هەمایە چاوەڕوانی هاتنەوەی مناڵێک مەکە دەستەکانی پڕێم لە دووکان چاوەڕوانی چی چاوەڕوانی چیەکەی ئیتر گۆزەکان بەگانیایەوە ئیتر گۆزەکان بەگانیایەوە ئیتر گۆزەکان